سلطان به از زن خوش ویستن دیسان رو بخیر برون با ویدیو چونگی حوال کن حوالی هم هفته اشتن پیشکش دکم دیسان رو به حوالی زور زور گورو گرائی نلاتن گرینگ ترین حوالش منده لحال یکم منده کمپانی مایکروسافت فیل سپنسر که سروچی باشی اکس باکس ها لمایکروسافت رایگند که کمپانی های باتیستا که کریانه و بسنیه لبوی که او یاروشتانی پیدا بین بکن باکوز به تمام کمپانی های دیکش بکرنا وقت داری او نام هم بسته اینی که کمپانی بات استما کری و وقت بوستین در کرنی و کمپانی تر بلکو زیادتر زیادتر در کرنی و وقت دیانو یاری زیادتر اکسکلوسیوی هنه به تو تا کم نفس که گرم تر کن لگر پلیستیشنی اوش دوتا مترسی اگر با پلیستیشنی پلیستیشنی ده به کمپانی تر بکره تو لبا اوی منفس که گرم تر که تو ورو یاری اکسکلوسیوی زیادتر بمینی تو که زیادتر پلیستیشن بخوای پیشتر به اکسکلوسیو بنابانگو ولی مثل مایکروسافت اکسکلوسیوی لعو زیادتر اوش حالا چیز بخوش کرده لبود زمانتو ها دارانی اکس باکسی ام نه لعنی اکس باکسی ما نه پلیستیشن نه نیتندو بلکو لگر همیانم وقت لعنی هیچ یه که چند نگرم چون همیانم چی خوش دیتن دو همین حالش من در سر کمپانی سونی که دلیل یاری کنی پلیستیشن 4 که یاری دکل پلیستیشن 4 او سیوانی که حتی بتوان یک سر بیگو هزی تو با پلیستیشن 5 فقط لرگه اکاونت کت او دوش حالا چی جد خوش کرده لو کسانی که بطیبتی یاری نوی کن دکرن که دواتر پلیستیشن 5 دکرن و قایی ان نکردو لپلیستیشن 4 بتوان یک سر داتا و سیوانی خواهم بگو هزنو لپلیستیشن 5 لهمان شوی نوا دست بیب کنه و طایی بکنه لس حواله شیطه لسر یاری دیول مای کرای پینز که سپیشل ایدیشن که تریلیر چی لبلاک دا که سپیشل ایدیشن لبا پلیستیشن 5 اکس باکس سیریس اکس بلا دخیتا بلا هم که اپ کم دلتن که یاری دیول مای کرای پینز سپیشل ایدیشن که نتوانی سود لیر ریتی سیم جی اکس باکس 1 اکس باکس سیریس اکس بودن ور بگریتن وقتا رای تریسینگ تیدا بکر نه هندرید لو یاریا لها والی دوات لسه یاری سایبر پانک 2077 هر وقت دوزن این بریارو لیر 19 11 امسا بلا ببیت وقتا من جی دهاتو لگر بلا بنوی اکس باکس سیریس اکس و پلیستیشن 5 ده با بردست بایا بلا هم لتویتر بلا یا کردو که یاری که دو اخره لبو دی 12 حتی من گیر چند دو اخست نازم ها که هرکی چی با گفت زم زیاد لبر گلیتوش دکن اگر حلیب کن چون که ایسه یاری که گولدیش کرده و حتا دو هفته پیش استبلا یعن کرده که یاری که گولد کرده که اماده بو بلا کرده تنها ما دیسکی یاری که درست کرده بای کپی کن بطاعتی ده بندرید تا وکاتی بلا کرده که همو یاری که بلا کرده حوالا چی دل خوش کرده با گیمرانی پاپ جی لپلیستیشن 4 و اکس باکس 1 استا با پلیستیشن 4 پرو اکس باکس 1 اکس یاری پاپ جی ابدیت چی بودیتن که ده تو اندریه با 6 فریم یاری پیف کیت ل اکس باکس 1 و پلیستیشن 4 با تایبتی ل سلیم و فاتکان نه تو اندریه برو على اكس بوكس 1 اس و اكس بوكس 1 فات او خدمت گزاریه بر دست نوید باتا 6 فریمی نخین تو و اخیرا حوالی دو هاتو و اخیرا هر وقت گیمران دا انده کرد که یه رد ردمشن دو زومبی تیه بکرسن و چی بشی یکم استا که لبر بونی هالووین که استا و من گی بونی هالووین برای دا چی لاتانی اوروپی لبر هندی لناو یاری ردید آنلاین وکو بانه هالوین زومبی هایوشت نو یاری که کاش دای گیمران بو گیمره چی زور زور دعوانده کرد که زومبی لنو یاری ردی ردیمشن دوش ببینن که حالا چی دود خوش کرد بوله با گیمرانه و اه را این گوتیه لسر اوی که زومبی لنو ردی ردیمشن دوی هبی اه پیتن خوش بو هیچ یاری تن پی کردو با ردی ردیمشن دو اول کامنت بومی بنویسن اول از چیزی که تن کسانی گل تن سایتی که بلایان کرده تو که دلن یاری گاد آف وار راگناروک ایس کامینگ که دلن لما پینزی دوی 2021
یاریک بلاو دەکرێتەوە. بەڵام بەڕێی من شتا ڕاست نییە چکات ئێستا هیچ تریلەرێکی تەواومان لە یاریکە نەبینیە و گەیم پلی و دەرتی باسمان لێی نەدیتە. ئەگەری زۆر زۆر بکەوێتە ساڵی 2022 یان 2023 بە بۆچوونی من. و هەروەها کۆمپانیای یوبیسۆفت شەوەی ڕاگەیاند کە ئەو داتا و ئەو ئاچیڤمێنتانە کە لە یاریەکانی یوبیسۆفت کە ئەساسینەکان و واچ دۆگس و ئەو یاریانەی رەینبۆ و هەڵە ئاچیڤمێنتانە بۆ وانەی نازانن ئاچیڤمێنتەکانی یوبیسۆفت چییە، ئەگەر ئەکاونتی یوبیسۆفت دەتەوێت و لەسەر پلەیستێشن فۆرەکە یان لە پیسی یاریەکانی یوبیسۆفت بکەیت، ئەوە ئاچیڤمێنت و پۆینت و شتت دەداتێ. دەڵێ دەتوانین ئەو ئاچیڤمێنتانە لەگەڵ ئەو سەیڤانی ناو یاریەکە بگوازیتەوە بۆ پلەیستێشن 5 یان ئێکس بۆکس سیریەس ئێکسەکەت. واتە دەتوانین سەیڤەکان بگوازیتەوە و ئەو شتێکی زۆر زۆر باشە گەیمەران زۆر زۆر پێویستیان پێیت. لە هەواڵی دوایە و هەواڵەکی گەورەیەوەش، هیدیو کۆجیما دەڵێتن ئێستا کە کار لەسەر یاریەکی نوێ دەکەم. هیدیو کۆجیما یەکە لەو دەرهێنەرە ناودارانەی کە ئەم زۆر زۆرم کەیف پێدێتن، زۆرم خۆش دەوێ، چونکە یاریەکانی بەڕاستی زۆر زۆر بەقووەتن. دەرهێنەری یاریەکانی میتال گیرە، سایلنت هیڵە، دێسترانینگە، یاری زۆر زۆر بەقووەتی هەیە. ئەوزە بزانین ئەو جارە یاریەکە شکەشم نەکرێت چ زۆر دەوێت، چ زۆر یاریەک دەبێت و کو دەبیتن کو نابیتن باسی نەکردیە. هەتە چاوەڕێ دەکەم بزانین چ یاریش لێ دەردەچی. لە هەواڵی دوایە و کۆمپانیای ساکەر پەنچ، ئەو کۆمپانیە کە یاری گۆست ئۆف سوشیمای دروست کرد، دەڵێ ئێستا کە داوای مۆزەف دەکاتن، واتە فەرمانبەر تەعین دەکاتن، دادەمەزرێنیتن. واتە ئەگەری زۆر زۆرەکە بەشەکی نوێی گۆست ئۆف سوشیمای دروست بکەن، کە بەڕاستی یاری گۆست ئۆف سوشیما یەک بوو لە خۆشترین یاریەکان لە ژیانم کە کردبیتم. ڕاست گرافیکەکە زۆر زۆر بەرز نەبوو، بەڵام دەتوانم بڵێم پڕڕەنگترین یاری بوو لە مێژوو، یاریەکی زۆر زۆر ناوازە. بەڵی دوای ئەو ئێستا کە چەند وێنەی چەند کارتۆنێک بڵاوکراوەتەوە کە پلەیستێشن 5ە ئێستا لەسەر شاشەکە دەیبینن، کە ڕەشەکەیان هی بێ دیسکەکەیە و سپیەکەشی ئەو کەسانێک کە دیسکەکەی لەگەڵ کار دێنن، بریا ئەوە بۆ بە دیسکەکە بای ڕەشەکە، چونکە من خۆم ئەوەی دیسکی هەوێ دەیکڕم، نەک ئەوەی دیجیتاڵێکە بکڕم. لەبەندی حەزیشم لە ڕەنگی ڕەشە، حەزم لەو کارتۆنەکەش ڕۆژ بەیە. لە هەواڵی دواترماندا لەسەر یاری ئەساسنس کرید ڤالهالا کە نزیکەی 12 ڕۆژی تر بڵاو دەبێتەوە یاریەکە، یاری ئەساسنس کرید ڤالهالا هەفتەیەک دوای دەرچوونی یاریەکە دوو DLC بۆ بڵاو دەکرێتەوە کە لە سیزن پاسەکەیدا هەیە. ئەگە سیزن پاسەکەی بکڕی لەگەڵی ئەوە DLCەکانی شت بۆ دێتن. DLC یەکەمیان ئەوەیە کە گەشت دەکەیت بۆ ئیرلەند، چەند مەرحەلەیە کە لێندەرە دەیبڕی ئیرلەند، کە چەند قەڵا و چەند شتێک شارەکانی داگیر دەکەیت. بەڕوا DLC دووەمیشیان دەچێتە پاریس و لە فەرەنسا، لە پاریس شەڕ دەکات و ناوچەکانی ئێندەرش داگیر دەکات و دەست بە سەریدا دەگریت، کە DLCەکان بەڕای من ئەو جارە زۆر زۆر شاز دەبیت و یاریەکەش دەڵێن ئەو جارە زۆر زۆر جیاواز دەبیت و بەهێزتر دەبیتن لە بەشەکانی پێشتر. ئێمە چاوەڕ ڕێوە دەکەین بزانین چی لێ دێتەوە. چەند دەنگۆیەک لەسەر ئەوەی کە لە سپایدەرمان مایلز مۆرالس کە پیتەر پارکەر بێتەوە ناو یاریەکە، ئەگەری زۆر زۆری هەیە کە پیتەر پارکەر دیسان تێدا بیتن. ئایا دڵت بۆی خۆش دەبیتن ئەگەر پیتەر پارکەر دیسان بگەڕێتە ناو یاریەکە؟ یادگاریت هەیە لەگەڵ بەشی پێشوو؟ تێستا بەشی پێشوو نەکردیان دەبا بم کرد بە تێستم، بەڵام دەیکەم غەمتان نەبی، ئینشاءەڵا بە ڤیدیۆش دۆتان دەکەم، هەموو یاریەکتانە بۆ دەکەم بە ڤیدیۆ. لە هەواڵی دوای ئەوە ئێستا سۆنی SSD-یەکی تایبەت بە خۆی بڵاو کردیت، ڕاگەیان بڵاوی نەکرد هێشتا، ڕایگەیاندیە کە لە 512 گیگابایتەوە دەست پێ دەکات دەتوانی بیکڕیت SSD دەرەچی لە بۆ پلەیستێشن 5 کە دەتوانی بەکاری بێنی، کە دەڵێ نرخی 512 گیگابایتەکەی بە 105 دۆلار دەوێ، کە یەک تێرابایتەکەشی 210 دۆلارە. کار وەکەوەی کە لە
Xbox Series X راگند ره رو بینانه یان 200 دلار یان 220 دلار هر رو نیوانه زیاتر گرانتر نه بیتن ستا ستا چکل گیمرانه گلو گرانتر بیتن پاری زیاتر پی نادن لبو SSD که یان کما لبن دین رکلام لبو SSD نویانه یان دکن چون که یاری کانی سایز کن یان برز دویتو قروستر دویتن لبن دی پیوست SSD شوی لبو هر بکری لحوالی دویو لمنجی رابردو منجی نو یاری Avengers Marvel's Avengers پر فروشتیم یاری با لمنجی نوی 2020 که لپیج یاری کنی سوپر ماریو کاردو نه سوپر ببره سوپر ماریو 3D تونی هاکس پرو سکیترشی دهیتا که آنه پر فروشتیم یکنن که حتی هست یاری Marvel's Avengers تکریوا تاقید کرده و یا تاوت کرده یا اوالا کومنت بوم بنوسته راحت سبول سر حوالا کن یام رو ام هفته یا اوال رای خود کومنت بنوسته و هروا تس حوالا سرنزی زور راحت چشای اوالا کومنت بوم بنوسته و یواد دارم ویدیو که تان بدل به حتا ویدیو که ترو که تیچی تر خواهتان لگل بخواهتان اسپیرم.